سڵاو هاوڕێیان، هەر ئێستا وا دەبینین بەفر دەباری، بەس تخوا کەس بانێتە هەولێرێ، بۆ خوای بەشی خۆمان ناکاتن. ناوەڵا بەشی خۆمان ناکە، کەس بانێتە هەولێرێ تخوا. من باشە با یە قز لۆ من بارد، یە قز ئۆندە ئۆندە خوای قز شەڕ پێ دەکەین و بەسە. ئێ یە قز شەڕ پێ دەکەین و تەواو، ئەوجا ئەنگۆ وەرن. بەخوای بەفری باری. ئاڵا وەڵا هیچ دیار نییە. ها جەماعەتەوە ڕێی چێ دەرە حەمە. ڕێی کەس نەزانێ. ڕێی کەس نەزانێ. مردی بە قوربان داوە مەستریکەی بەفری مەنێرن وەختم بایل بشێنی. ئەرێ بەخوای برام ئاڵا. ئەوە مۆتەش سەفەریشم لۆ سەرۆی دانایە مۆتە. ها حەمە بە قوربان بەفر پێکەوت. جەماعەتەوە بەفرە وەڵڵای کەتە ناو چاوم. بەخوای برام ئەو بە کەلکەمە نایە، ئەو بە کەلکەمە نایە، ئەو شتە بە کەلکەمە نایە بەخوای. وەڵا خەرچینە بەفر باری، لۆ یەکەم جار نەمردی بەفر مادی لە هەولێرێ. شێرۆ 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 بەفر باری بەفر. کورە شێرۆ کورە بەفر باری بەفر عەمە کورە بەفر چەند خۆشە. دەخۆم ناکەتە ناو دڵم. کورە شێرە بەفر باری بەفر. کورە بەفر چەند خۆشە. دەبینین بەفر دەباری بەس. خوارە بەفر باری. بەفر باری. ئەرێ بە قورئان. چەند جوانی دەخوار. ئەڵڵا. کاکە کەس نێتە هەولێر. وەڵا برا بەفر خۆش ئەو جەلێ. وەڵا جەوش خۆشە. ئەرێ وەڵا خارە جەو خۆشە. بە قوربان دەم خارە. ئەرێ وەڵا بەم خۆش.